دوو ساڵ تێپەڕیوە و خەڵکی کوردستان بە قەیرانێکی سەختی سیاسی و داراییدا تێدەپەڕن. ژیانی هاوڵاتیان گەیشتووەتە ئاستێکی خراپ کە وەک شەقام و چاودێرانیش ئاماژەی بۆ ئەکەن ئەگەر هەنگا و نیازی کردداری بەدی نەکرێت ئەوە ڕەشبینن لە گەیشتن بە خاڵی چارەسەر. ئەگەر نیەت هەبێت لایەنە سیاسیەکانەوە بۆ چارەسەرکردنی کێشەکانی ئەم وڵاتە بە تایبەتی قەیرانی داراییکەوە کاریگەری ڕاستەوخۆی لەسەر ژیان و بژێوی خەڵکی کوردستان هەیە، ئەگەر نیەتێک هەبێ بۆ چارەسەرکردن من ئومێ دەبینم کەوا چارەسەری ئەم کێشانە بکرێت و داوا ئەەکەم لە حەزبە سیاسیەکان هەر یەک لە لای خۆیانەوە لە ئاوازێک نەخوێن و هەر یەک کەمێک تەنازول بۆ لە بەرژەوەندەکانی خۆیان بکەن لە پێناو بەرژەوەندی گشتی ئەم وڵاتە و خەڵکی کوردستانە. کاتێک ئومێد لە لای من 100% بوونی ئەبێت کە بۆ نمونە لایەنە سیاسیەکان دووبارە لەسەر مێزی گفتوگۆ دابنشن و ئەم قەیرانە ئەم خەڵکە لەم قەیراناویە دەرکەن، کورسان لەم قەیرانە دەرکەن و ئومێدێکی من ئەوەیە وەکو تاکێک کورسان دابنشە لەگەڵ بەخا. ئەم ڕەوشەی کە هەرێمی کوردستانی گرتووەتەوە جۆرێک لە بێ ئومێدیشی لە لای خەڵک دروست کردووە و بەشێک لە هاوڵاتیان لە سیما و گفتاریاندا ئومێدێک ناخوێنرێتەوە. شارەزایەکی زانستە سیاسیەکان دەڵێت لەم هەرێمەدا قەیرانی دەوڵەتداری و سیستەم هەیە و لەگەڵ هەنگاوی چاکسازی سیاسیدا گرێکوێرەی گرفتە داراییەکانیش ئەکرێنەوە. پەرلەمانێکەوە پەک خراپێ و نەتوانێ کۆبنەوەکانی خۆی بکات نوێنەری خەڵک بێ ناتوانانی بڵێ ئومێدەکەیە، بەڵام بە گەڕانەوەی پەرلەمان بە شەفافەتی حکوومەت بە گەڕانەوەی وەزیرەکان شتی بڵێن ئەوانەی کە پەیوەستە بە ژیانی خەڵکەوە یان پەیوەستە بە قوتی خەڵکەوە دەوڵەت ئەبێ پیلانی هەبێ، پیلانی ئابووری باشی هەبێ. بەڕای چاودێرانی سیاسی هەنگاونان بۆ چارەسەر و دەرچوون لەم ڕەوشەی کە ژیانی هاوڵاتیانی ئالۆز کردووە بە گفتوگۆی لایەنەکان و دەست هەڵگرتن لە مەرج و پێداگیری هەندێک لایەنی سیاسی دەبێت. هەر هەنگاوێک بەو ئاراستەیەدا بێت ئومێدیش لای خەڵک سەوز دەکاتەوە. سامان کەریم، کورد سات نیوز، کفری.